هەولێر تێک دەدەن، سارێ دەکەن. ئەو هەموو پڕۆژە و سەزوانەمانە هێشتا چایان بەمان نایەن، نەک لە هەولێرێ، لە هەموو کوردستان. هەولێر بەوان تێک ناچیتن، تێک ناچی، تێک ناچێت. ئەوە هەولێرە گەورە، ئەو هەموو ئەمن و ئەمانەی تێدایە، هەولێر بەوان تێک دەچیتن. هەولێر پڕۆژە زۆرە، هەولێر خزمەتکاری زۆرە. لە هەولێرێ کارگەکمان گرتەوە، کارگە موبایلی دروست دەکەن، لەڕەنگە چاویان بە هەولێرێ هەر نایەتن. بە قوربانت بم برا گەورە، ڕەبی مەرگم بە پێش ڕەنگت کەوێ. یاڕەبی خوایە هەر بەرەیەک لەوان بیتن، هەمووی بەمە من کەویتن. یاڕەبی مارە بارزا سەلامەت بێ. بژی برا گەورە، برا گەورە. خۆش لە زریان خێلاین دەکەم کە گوتی ئەو ئاهەنگەک دەگێڕێن. دەست خۆش لە هێزە ئەمنیەکان دەکەن کە شاری هەولێری لۆمە پارێز نایەنێش هەولێری تێک دەن. دەستخۆشی لە ڕێزدار مەسرور بارزانی دەکەم، دەستخۆشی لە بارزان قەسابی دەکەم، دەستخۆشی لە مەسرور دەکەم.